بەخۆری گەشی ئازادی چەوشەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیانە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی لەوەتەی خەڵکی شۆڕشگێڕی کوردستانم ناسیوە لاوە خوێنگێرم و ئازا و جەسوورەکانم لە مەیدانی خەبات و خۆڕاگریدا بینیوە ئەوەندەی مێژووی خوێناوی و پڕ لە ڕەنج و ستەم و مەینەت و ئازارم خوێن بێتەوە هەمیشە وا تێگەیشتوم و وامزانیوە قەد و دڵ نەبووم و گومانم لا ساز نەبووە کە ئەم کوردستانە سەربەرزە هەمیشە مەکۆی شۆڕش و هەڵمەت و کۆڵنەدان بووە مێژووی پڕ لە هەوراز و نشێوی مەکتەبی ئەزموونی تاڵ و شیرینی نەجات بووە هەوێنی یەکگرتوویی و پێشەنگایەتی و جەسارەت و فیداکاری و خۆڕاگری و چۆکدانەدان بووە لاوە فیداکار و خوێنگەرم و ئازاکانی لە هەر سەردەمێکی خەباتی ئەم گەلەستەم لێکراوەدا بۆ گەیشتن بە سەربەستی و ئاسوودەیی و ئازادەگی پش و درێژ و خۆڕێکخەر و ژیر و خەباتکار بووە لەبیرمانە لەم شۆڕشەی ژیناشدا لەم شۆڕشەی ژن ژیان ئازادیدا لەژێر ئەو هەمووە کوشتن و بڕین و سەرکوتەدا چۆن پێشاهەنگ و پێشڕەوی شەقام و مەیدان و زیندان بووە شێوازەکانی خەباتی ئەم سەردەمەی باش ناسیوە لێزانانە و ژیرانە و ئازایانە خۆی بۆ تەیار و ساز کردووە هەڵگری وەفاداری ئاڵای سووری خەباتکارانی شەقام و گیان بەخت کردوانی ئەم ئامانج و ڕێگا و ڕێبازە بووە ئێرە شاری سنەیە شاری سنا هەروەک مێژووی خۆی بەردەوام لە ئامێزیدا لاوانی شۆڕشگێڕ و یاخی لەستەم پەروەردە دەکات ئەم شارە سوورە بە خوێنی لاوانێک کە هەر لە سەرەتای شۆڕشی گەلانی ئێران تا بە ئەمڕۆ لە شۆڕش و بەرخۆدان وازیان نەهێناوە و چۆکیاندا نەنواندووە بۆیە ناوی سنەی خوێناوی بۆتە وێردی سەرزمانی کۆمەڵانی خەڵکی شۆڕشگێڕی کوردستان لە دوای 25 خەرمانان ئەو ڕۆژە ڕەشەی کە تێیدا ژینای جوانە مەرگ بەدەست پارێزرانی جەهل و خورافە گیانی ئازیزی لەدەستدا و لەگەڵ دەستپێکردنی ناڕزایەتی خەڵکی شۆڕشگێڕ لە کوردستان دژ بەم جینایەتە شاری سنەی خوێناوی شارەکەی کاک ئەیوب نەبەوی کاک خوسرە و ڕەشیدیان و کاک عەبدوڵڵا هوشیاریان و دەیان و سەدان گیان بەختکردووی ڕێبازی یەکسانی و بەختەوەری ئینسان بەمانگرتنی گشتیەوە پەیوەست بوون و ڕۆژانی دواتر زۆر تێکۆشەرانە لە ناڕزایەتیەکانی سەرشەقام دژ بە کۆماری ئیسلامی بەشدار بوون کۆماری ئیسلامی هەروەک پیشەی خۆی و لە نیگەرانی لە تووڕەی خەڵک جارێکی تر دەستیدایە جنایەتێکی بێوێنە لە کوردستان و بە تایبەت شاری سنە و ئەم شارەی بە خوێنی لاوەکانی سوورتر لە جاران کرد یەکێک لەو لاوە خوێنگرمانە شەهید پەیمان منبەری لاوی تینووی ئازادی و ماندوو لە ژیان لە ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی
تێدەی سحەریان کە ئێستاش مەلاون لە خەودان و گزنجی هەتاو دەرنەکەوتووە بڕیاری وەستانی شەڕ و لە شوێن ئەویش ڕێژنەیەک ڕێکبارێک نیشانە لە دڵی پڕ لە ئەوینی دەگرێ سایەڵەی دەنجی خرۆشاوی لاوێک دێتە بەرگوێ مەرجێکی حەتمی لە چاوەڕوانیدایە و خوێنی سووری من نەمامی ڕێبازێک ئاو دێر دەکات کە موشتەی ئاسۆیەکی ڕوون داهاتوویەکی گەش و جیهانێکی نوێی پێیە. شەهید پەیمان منبەری لە دەیمانگی پوشپەڕی 1367 هەتاوی لە شاری سنا لە ناو بنەماڵەیەکی زەحمەتکێشدا لەدایک بوو. پەیمان کەسایەتیەکی ناسرا و خۆشەویست و جێگەی متمانەی هەموو خزم و دۆستانی. شەهید پەیمان کوڕێکی زۆر ئارام و بەئەدەب بوو، کوڕێکی شارەزا و خوێندەوار بوو. کاتێک کە دادەنیش بۆ قسەکردن مرۆڤ سەری سوور دەما لەو هەمووە زانستەی کە هەیبوو. عاشقی قوتابخانە و خوێندن بوو، دوو وەرزی لە زانکۆ لە ڕشتەی تەجروبی خوێندبوو. لە دوای کاک ئەیوب باوکی کە لە ساڵی 98 بەهۆی نەخۆشینەوە دڵە گەورەکەی لە لێدان دەکەوێت و ماڵاوایی لە ژیان دەکات، شەهید پەیمان نەیتوانی لەوە زیاتر درێژە بە خوێندن بدات و دەستی بەکاری نەردەی ئیسیل کرد و لەو کارەشدا زۆر شارەزا دەرهات. شەهید پەیمان بە وەرزشی کوشتی و فوتباڵ عەلاقەی زۆر بوو. لە ساڵی 1394 هەتاوی شەهید پەیمان لەلایەن ئیتلاعاتی سوپای پاسداران بانکێشت کرابوو. سوپای پاسداران هەستی بە وریایی و ئەو زانستەی کە شەهید پەیمان بووی کردبوو، بۆیە پێشنیاریان کردبوو کە کار بۆ ئەوان بکات بە باشترین موچە و ماڵ و ماشێنەوە. بەڵام شەهید پەیمان وەک هەموو لاوانی شۆڕشیێڕی کوردستان تووڕە و بێزار بوو لەم ڕژیمە کۆنەپەرست و دژە مرۆیە و وەڵامی نای بەم پێشنیارەی ئیتلاعاتی سوپای پاسداراندا. کاتێک ژینا ئەمینی بەدەستی پارێزرانی جەهل و خورافە گیانی ئازیزی لەدەستا، شەهید پەیمان ئارام و قەراری نەبوو. ڕۆژی شەممە 16 سەرماوەز لە هەموو شوێنێک مانگرتن هەبوو. پەیمان ڤیدیۆی دەگرت کە تەنها بە خوشکەکەی نیشانەدا. چێژی لە چوون بۆ ناڕزایەتیەکان دەبینی. هەر لە هەمان ڕۆژدا دایکی و خوشکەکەی زۆر نیگەران بوون، بۆیە لە دوای نانی نیوەڕۆ لە کاتژمێر 3 پاش نیوەڕۆ کە ویستی بچێتە دەرەوە دایکی بانگی کرد و داوای لێکرد کە نەچێت. وتی تۆ هیوای 6 خوشک و دایکتی. بەڵام شەهید پەیمان تەنها بە جوانی زەردەخەنەیەکی کرد و ڕۆیشتە دەرەوە. هەرەو ڕۆژە شەهید پەیمان بەهۆی فیشەکی هێزە سەرکوتگەرەکانەوە کە دڵیان پێکابوو بریندار دەبێت و ڕەوانەی نەخۆشخانە دەکرێت، بەڵام بەهۆی قورسی برینەکەیەوە بەداخەوە دڵە گەورەکەی لە لێدان دەکەوێت و گیانی ئازیزی بەخت دەکات. ئێوارەکەی خوشکەکەی ئاگادار دەکرێتەوە کە پەیمان بریندار بووە و بردویانە بۆ نەخۆشخانە. ئەویش هیچی بە دایکی نەوت و چووە دەرەوە لە ماڵە. دوو خوشکەکەی دیکەی و براکەی تری ئاگادار کردەوە و پێکەوە چوون بە نەخۆشخانە. کە گەیشتنە نەخۆشخانە دیتیان تەرمی شەهید پەیمانیان ئەبرد بۆ ساردخانە. لەوێش هێزە سەرکوتگەرەکان تەرمی ئازیزی شەهید پەیمان لە دەرگای پشتەوە دەدزد. کاتژمێر 3 بەیانی ڕۆژی یەکشەممە
دایک و 6 خوشک و براکەی بانکێشتی ئیسلاحات دەکەن کە ئەگەر دەتانەوێ تەرمەکەی ببینن نابێت کەس ئاگادار بکەنەوە و ئەم شەو بەهێمنی پێکەوە لەگەڵمان بن بە خاکی بسپێرن. سعات 3 لە گۆڕستانی بەهشت محەممەدی سنا بە ئامادەبوونی هێزە سەرکوتگەرەکان و دایکی و 6 خوشکەکەی و تاقانە براکەی بە خاکیان سپارد. هەمان شەو لەلایەن ئیسلاحاتەوە پارچە زەویەک و 1 ملیارد پارە و مانگانە 15 ملیۆن تمەنیان پێشنیار کرد بە بنەماڵەی شەهید پەیمان کە بێدەنگ بن و بڵێن لەلایەن ئەوانەوە نەکوشراوە. بەڵام دایکی هەر لەوێ هاوارێکی کرد کە خوێنی کوڕەکەم بۆ فرۆشتن نییە و بکوژەکەش کۆماری ئیسلامیە. پەیمان هەمیشە دڵتەنگ بوو بەوەی کە لاوان دەست بەتاڵن و ڕێبەر و سەرکردەیەکی بە ئەزمونیان نییە. شەوێک پێش شەهیدبوونی لە نووسینێکدا داینابوو ئەمە کۆتایی هەفتەیە ئاهەنگی ئازادی دەگێڕین. زۆر هیوادار بوو بۆ ئازادی. لە ڕۆژی شەهیدبوونیدا چەند جارێک تەقەی لێکرا بوو هاوڕێکانی دەیانگوت کەسی یەکەم لەسەر شەقام بوو. هەمیشە لیدەرێکی بەتەواو مەعنا بوو. نەیدەهێش کچەکان بچنە پێشەوە، بەردەوام دەیگوت خوشکەکان ئێوە وەرنە پشتەوە با هیچتان لێ نەیات. بەڵام بەداخەوە لەلایەن کەسێکەوە کە پێی وابوو لە خۆپیشاندەرەکانە و جلی کوردی لەبەردایە تەقەی لێ دەکرێت و دڵی مێهرەبانی دەکەنە ئامانج. خۆنپەرەیتان هەڵێنێمە لە دۆست و تۆپی گەهارتان بە فایلاران هەڵێنێمە بەرز نووریشمان بە خاڵۆچکن بەردێ لە شار جێ ناهێڵین پەڕ و پۆڵمان لە خوێن مهێگرێن ڕزق لە شار جێ ناهێڵین ئەوە هێمان تێلاگێن نیشتمانمان لە کۆچدایە لە نێو شاختای بەولی شاودا ڕۆژی خاکمان بەسەردایە لە نێو شاختای بەولی شاودا ڕۆژی خاکمان بەسەردایە ئەی شەهیدان ئەی شەهیدان نامێنە هەموو نیشاندان لەبەر بەیانی شادی ئازادی یادتان دەکەن لەبەر بەیانی شادی ئازادی دسترین پیشروان ویرو به باکیتن سامی مرگی تکشکار مرگی به باکانتان زبونی سر کتکرانی اشکرازران olay پیرو باورتان اراده فتوی ایمی با همونوان خمی ایوا تو ریوخین خمی ایوا توجموتین خمی ایوا تین بو هزبو بو پیشی برده بری بیانی آزادی دلن همو لمکی شادی یادتان دکن خبر بیانی
شادی آزادی یبدن دکر لبر بیانی شادی آزادی هەرچەند شەهید پەیمان و دەیان و سەدان گیان بەخت کردووی شۆڕشی ژینا لە نێوانماندا نەماون، بەڵام هەروەک لە سەرەتادا باسمان کرد، کوردستان و بەتایبەت شاری سنە جێگەی پەروەردەکردنی لاوانی شۆڕشگێڕ و دژبەستەمە. ئێمە دڵنیاین کە یادی شەهید پەیمان و هەموو گیان بەخت کردوانی شۆڕشی ژینا دەبێتە هەوێن بۆ درێژە پێدانی خەبات تا لە گۆڕنانی کۆماری ئیسلامی و وەدیهێنانی داخوازیەکانی شۆڕشی ژینا کە دنیایەکی ئازاد و یەکسان و بەدوور لە هەر چەشنا هەڵاواردنێکە. هەر لێرەوە پەیمان نوێ دەکەینەوە لەگەڵ هەموو ئەو بنەماڵانەی کە لاوانی خوێنگەرمیان لە شۆڕش لەدەستداوە و هەموو ئەو ئازیزانەی دەست بەسەر کراون بریندار بوون چاویان ئەندامێکی لەشیان لەدەستداوە کە تا وەدی هاتنی ئاواتەکانمان کە ڕووخانی کۆماری ئیسلامیە درێژە بە خەبات و تێکۆشانمان ئەدەین. هەزاران جار یادی ئازیزی شەهید پەیمان و هەموو گیان بەخت کردوانی ڕێگەی ئازادی و بەرابەری بەرز و بەڕێز بێت و ڕێگایان پڕێبوار. خۆشەویستی سەعاتێکی لە شەو ڕۆژ زیاد کردووە، سەعاتی 25 خۆشەویستی ڕۆژێکی دیکەی لە هەفتە زیاد کردووە، ڕۆژی 8ەم خۆشەویستیت مانگێکی دیکەی لە ساڵە زیاد کردووە، مانگی 13 خۆشەویستیت وەرزێکی دیکەی لە وەرزان زیاد کردووە، وەرزی 5ەم. بەم جۆرە خۆشەویستی تۆ ژیانێکی پێبەخشی و کە سەعاتێک و ڕۆژێک و مانگێک و وەرزێکی لە هەموو کەسێ زیاترە. شهید گوڵی چیای بەرزە بزگێنی دەری بەهارە، شهید گوڵی چیای بەرزە بزگێنی دەری بەهارە، شهید شێری یادگارە، شهید شێری یادگارە، شهید شێری یادگارە، شهید شێری یادگارە. شهید نورە، شهید هاواری ڕێزداری ئاسۆی ڕوونی کەژی دوورە، شهید قامەتی
چیایە دوژمن لاستی زەبوونە شەهید مامۆستای فێربوونە شەهید مامۆستای فێربوونە وەخۆری گەشی ئازادی چەوشەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیان